کوڕم با وانەی ئەوڕۆمان دەست پێ بکەین وانەی ئەوڕۆمان لەسەر تەکەچیەتە. چێ؟ تەکەچیەت. خوشکم بەسە حەیا مەبە. لۆ کاکە خۆ شتەکی خراپ نیە. ئەتەکێت پێی دەرێن ئەتەکێت. ئەتەکێت ئەها ببورە. چێ کوڕە؟ دە. ها. خاڵم هەموو ژیانی ناو حەیوانان بەسەر بردیە ئەو دەزانێ تو نازانی. بس کوڕە بس ئێ وانەی یەکەم ئەگەر چوینە ڕێستورانەک دەزانی چ دەکەی کە خواردنەکەیان بۆ هێنای ئەوجا عادەتەن کە خواردنت بۆ دێنن ئێرە مراکە ئێرە چەقوە ئێرەش چنگاڵە بۆ نمونە پارچە گۆشتێک داوا دەکەی یەکەم جار چەقوەکە هەڵدەگری لەگەڵ چنگاڵەکە بە چنگاڵەکە گۆشتەکە دەگری بە چەقۆکە دەیبڕی دوایە چەقۆکە دادەنێی ئەوجە گۆشتەکە بە چنگاڵەکە هەڵدەگری لەسەر مراکەکەی دادەنێی و دەیخۆی. ئۆه دایە ئەوەی تو دەتەوێ نیە بە نیو سەعاتی ئەوجە یەک پاروو دەخۆی. کوڕە وس بە فێر بە دوایەش کوڕم ئەگەر چوینە ماڵان دەعوەت کرابووین بەس دوو پارووی بخۆ و بکشێوە خۆت تێر مەکە. هێ هەر نانەکەی ناخۆم. نانا کوڕم بخۆ دەعوەت کراوین بەس دوو پاروو بخۆ و بکشێوە. دە ئەو نانە داندرەوە هەتا بیخۆی و زگی خۆت تێک بکەی نەک دوو پاروو بخۆی و ها وەڵا من بە مسەقەفانە تێر بوومە. وس بە کوڕم فێر بە کە من شتێکت پێ دەڵێم لەو جێی بڕوا و لەو جێی قەپات کە مەهینەوە دەرێ وس با دەست بکەین بە وانەی سێیەم. فەرموو دایە. کوڕم ئەگەر لە هەر جێگایەک دیتت کەسێک غەدرت لێ دەکا یان منداڵێک دەیهەوێ غەدرت لێ بکا و لێت دا بەس بە چاو بەس بە چاو شەڕ نەکەی بەس بە چاو ها خۆی لێ مۆن کەوە تەمەشای ناو چاوی کە بیترسێنە. کوڕم ئەگەر زانی زۆر منجڕی دەکا و دێتە پێشێ ئەگەر ئەو یەک زللەی لێ دای ئەتوو دووی لێ دا ئەگەر ئەو دووی لێ دای ئەتوو شەشی لێ دا ئەو شەشی لێدا ئەتو دوازدەی لێدا ئەو دوازدەی لێدا ئەتو بیستی لێدا ئەو خۆشکم خۆشکم ڕاوەستە لۆ فێرە وەفعالە خراپانی دەکەی ئەی کاکە منداڵە شێتی مەکە وەی وی کاکە پشت بەژان کردەوە بەژان کردەوە ویش بمرم ویش بمرم کاکە گیان چ لۆ بکەم ئێستا ئەستە کوڕ وەستە ئاوا کڵۆمی تا شێتی نەکردی ئەستە ویش خوایە کۆ برایان پشتی شکا.